سلاو لە بینەرانی بەڕێز و خۆشەویست خۆشحاڵ و بەختەوەرین ئەم جارەش لە پرۆگرامێکی تازەی گەلەری لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست ئاشنا دەبینەوە بۆ ئەم ڕۆژ هونەرمەند و دەرهێنەر و ئەکتەرێکی دیاری بواری سینەما و شانۆ و دراما بەسەر دەکەینەوە کە ساڵانێکی زۆرە لە نێو بواری هونەریدا لەکایە جۆر بە جۆرەکان خزمەتی گەیاندووە خۆم بە خۆشحاڵ دەزانم لە خزمەت هونەرمەندی خۆشەویست مامۆستا کامەران ڕەوف دابم و ئەم بەرنامەی لەگەڵ ساز بکەم بەخێر بێ مامۆستا جیان زۆر سپاس دەکەم مامۆستا جیان با لە مناڵیەوە دەست پێ بکەین ئەوەی کە بیستوومە لەسەر بەڕێستان کاتی خۆی بۆ ئەوەی لە شەڕی کۆڵان و جێچەڵی مناڵان دوور بیت باپیرت حاجی مەجید تووتنچی تۆی بردووە بۆ دوکانەکەی خۆی دوکانەکەشی ڕێک بەرامبەر سینەما سیروان بووە لە سلێمانی تۆ لەم کاتەیە لەناو ئەم دووکانە چەند سەعاتێک ئۆقرەت گرتووە بەڵام بە دیوێکی تر هەم باپیرەت هەم بیئەی شوێنەکە بۆ تۆ هاندەر بووە بۆ ئەوی تێکەڵی دنیای هونەربی کاتێک کە سەیری پۆستەری کردووە و سەیری ئەو وێنانات کردووە لە سینەما بمان بە ئەو ساتانە بزانین لە مناڵیدا ئەم لەحزەیە بەلای تۆوە خۆش بووە ناخۆش بووە زۆر سپاسدانەکەم بەڕاستی ئەو حاڵەتە مناڵ بووم بۆ ئەوی دوورکەوم وەکو باست کرد باپیرم ئەی بردەم بۆ دوکان بۆ مناڵێک تەمەن هەوهەر ساڵان زۆر کورسە تۆ لە بایانیەوە تاکو ئێوارێ لە دوکانی دانیشی لە کاتێکا مناڵیانی جوولە بەڵێ پێویستی بە جوڵێ هەیە پێویستی بە شەڕ هەیە پێویستی بە قیژە هەیە پێویستی بە نووسن هەیە پێویستی بە خواردن هەیە ئەو کات تەمەنت چەند بوو؟ هەوهەر ساڵ بەڵێ بەڵام ئەوەی ئارامی کرد بوو لەو دوکانە منی ئەبردە دەرەوە شیتی سینەماکە بوو بەڵێ کە بەرامبەر دوکانەکەی بوو سینەما سیروان ڕۆژت ئەبووم بە تەڕەزان چونکە شیتی تەڕەزانی هەڵواسیوە دەگۆڕە ڕۆژانە دەگۆڕە بەڵێ ئیتر ئەچوومە جیهانی ئەو دارستانەوە و لەگەڵ شیتە ئەو مەیمونەکە ئیتر کاتێک ئەیزانی ئەمزانی باپیرم ئەیوت کامەران دێک بابڕۆینەوە پێم ناخۆش بوو لەو خیاڵە دەی پسڕانی بەڵێ ڕۆژی کە ئەبووم بە هەرقەل هێلی نام ڕزگارە کرد تەمەن ئێستا ئەزانم دوای ئەوی کە چوومە بواری هونەروانەیە هەموو ئەو فلیمانە هەرقەل ماجستی ئۆرسۆز ئەمانە لە ئەلیازە و ئۆدەسای هۆمیرۆسەوە سەرچاوی گرتووە بەڵێ بۆ مناڵی عاشقی هێلی نابووم بە شەو خەوم پێوە بینی بە دەزیرانەکەی هەرقەلەوە ڕۆژێکە بووم بە ڕینگۆ ئیتر ئەچووم گەندەڵ کارانم ئەبردە بەردەمی دادگا ئیتر ئەم خەونە لەگەڵ ما گەورە بوو کاتێک کمزانی کە سینەما جیانێکی زۆر گەورەیە بە عاشقی سینەما بوو پێش ئەوە تەنانەت بیرکردنەوە کەشم بیرکردنەوەکانیشم جۆرێک بوون لە زیادە ڕۆیی تا تەڕۆفی تیا بوو بەس حەزمە کرد ببم بە بەزابط تەیار ماوەیەکی کە حەزم کرد ببم بە بەسایقی ترین قەتار بەڵێ ئەو هەر لە فیلمەکان ئەو شتانت بۆ دروست دەبوو بەڵێ ماوەیەک حەزمە کرد ببم بە محامی لە دوای فلیمی زێت کە فلیمی زێتم بینی سەرەتای حەفتاکان بەڵێ کە چۆن ئەو محامەکە ناوکەین بیرچۆتوانێ کە زەت ئەکوژن لەبەر ئەوەی قسەیەک بەدەسەڵاتەوت داکۆچی لێ کردووە چۆن ئەم محامی هات هەموو دەسەڵاتی بردە بەردەم دادگا مامۆستا زۆر جار نزات کردووە کە مامت بێ لە باپیرە داوا بکە بۆی تۆ لەگەڵ خۆی بەرێ بۆ سینەما وایە زۆر جار کەەوە منی بی ئارامە کرد ئەوە بوو کە مامم دوعاکە و نەهات بۆ دوکانە بەڵێ هاد یەکسەی تر دڵ مەکرایەوە چۆکە لەگەڵی ئەیناردم بۆ سینەما زۆر یعنی بەڕاستی ئەو ماوەی سەعات و نیوە یا دوو سەعاتە خەونێکی پەمەیی بوو بەڵێ کاتێکیش کە چیتە پەیمانگەی هونەرە جوانەکان
باوکت ڕێگری لێ کردویت بە هیچ شوەیەک حەزی نەکردووە کە تۆ بچیتە پەیمانگای هونەرە جوانەکان و لە بواری هونەر بخوێنیت. ئەم ڕێگری باوکت کۆمەڵێک چیرۆکی لە پشتە. پێمان خۆشە بۆ مامژێریتەوە لەبەر چی باوکردنەی دیهێشت بچیتە پەیمانگای هونەرە جوانەکان؟ بەڵ ئەو ساتە من بەڕاستی زۆر دوژمنی ژمارە بووم بەڵێ کە ئەم خوێن ڕاضات فیزیا نەچوو بە مێشکما. یعنی هەستمە کە سنووری گەورە هەیە لەبەر ئەوە خۆم مابوو بەر ڕاضە بەڵێ تۆپتۆپیان بیرمە نیوی ساڵ حە سفرم کیا بوو بەڵێ. ڕۆژێک باسی هونەرمە کرد لەگەڵ دایکما، تەعاان نەمەوێرە لەگەڵ باوکمە قسە بکەم. باوکم زابت بوو بەو تند و تیژیە پەروەردەکرا و لە کولی خوێنێتی و کەوا ڕقی پاشان هەموو شتێک بە نیظام گوێی لێ بوو باوکم هاتە ژووری وتی باش ئەگەر ڕاستەکەیت سعیب کە دەرژوو ئەو نێرم بۆ بەغا ئەوسە بەست پەیمانگەی نێر جوانەکانە بوو لە بەغا بڕوە ئەەکەی شەو ڕۆژی دو سعات ئەنووسم لە خۆشیەوەی کە دەچی لە پەیمانگە ئەچمە پەیمانگا خەونە دێرینەکەم بەدیێن و کە سینەمایە داخلی بە کللۆری کرام سنتی سێ پاوسە دو سفرم کیا بوو لە یەکەم دەورە دەرچیت دەرچوم 1960م هێنا بڵێ. بەڵام دواتر باوکت پەشیمان بۆ بڵێ هەستت چی بوو؟ زۆر خەمبار بووم هەستمە کرد دڵمخت ئەوەستێ یەکەم جارم بوو بەرەنگاری باوکم ببمەوە بە بێدەنگی ئەوش بە مامە موت بە باپیرم بوو کە پێی بڵێن کە ڕازی نەبوو هەوڵ ئینتیحارممە بڵێ. کاتێک بیری ئینتیحار لەلا دروست بوو ئەو پەڕی بێ هیوابوونی تۆ بوو کاتێک پەنات بردۆتە بەرگوێزان و خواردنی حەب دواتر لە بیری خۆت دەرەنجامەکەی نەدەزانی ئەگەر بێت و تۆ ئینتیحار بکەیت ئیتر ژیانت کۆتایی پێدێ هەم هونەرەکەت دەڕوا هەم لە کەس ئازیزەکان دوور دەکەیتەوە ئەنی ئەوە ئەو پەڕی بێ هیوایی تۆ بوو بەڵێ. ئەو پەڕی هیوایی بوو بەڵام کە گوێزانەکەم هێندا بە قۆڵما هەستم لەوە ئەکردەوەکەەوە خەونە دێرینەکەم ئیتر نابینمەوە هونەر هونەرە لەبەرەوە پەشیمان و ئیساش تۆزێکی پێوماوە شوێنی برینەکەی پەنان بردە بەرحەب مجموعی حەبم خوارد و مجموعی کەم فڕەیە ئیتر لەو هۆڵە خۆم پاڵخست ئالە ساز مردووم دایکیشم لە دەرەوە بوو بۆ نەکبەتی کاری چاوەڕێم کرستەعاتێ دو سعات نەهاتنەوە بێزار بووم تەلەفۆنم کرد بۆ هاوڕێیەکم سەلاری ڕیس فەخری وتیم سالا وەرە فریام کەوە ئەو ئەوسا تەکسی هەبوو بە تەلەفۆن تەکسی ئەهات بردیان بۆ خەستەخانە حادیسێکی خۆشەیە من خۆم کردو بە مردوو بۆی دکتۆرەکە بەزیی پێما بێتەوە کە باوکیشم یەت بەزەی پێما بێتەوە فەڕاشەکە هاتە ژوورە وتی دکتۆر ژووی ئەمەلیات حاضرە بەعقڵی ئەوسام 16 ساڵ وە مزان ئیسا مەئیدەم هەڵە دڕن حەبەکان ێش هێن نەدەرەوە و دوایی ئەیدرونەوە یەکسەر زیگو بەوتم دکتۆر جان زۆر باشم پێش بە ئەمەلیات ناکات وتی کوڕم ئەمەلیات بۆ تۆ نییە کۆم کردەوە بە مردوو بەهر حاڵ سرە نەئێشێنم حەوت پەرداخ خەیاوکیان دەر خواردا حەوت بەرداخ حەوت پەرداخ خەیاوک بۆ ئەوەی بیهێنمەوە پاشان ڕازی بوو کە بچم بۆ پەیمانگە بەڵام هەربێکی غێر مولەنی لەگەڵا کردم بەڵێ. ئەویش مام مینار بۆ بەغا بەڵێ کەوا ناوم بخژێنێتەوە بە نامیخای ڕییس قسم بخۆ ئەفریکا وتی کامەران بە یەکەم وەرگیراوە چۆن ناوی ئەکژێنمەوە ئابلۆقەیەکی ئابووری خستە سەرم بۆ ئەوەی چونکە من بە ناز و نیعمەت گەورە بووم و هەموو ژەمەکان خواردووە ژەمێک نەبوو پارەمان نەبێ مەسەرن وەکو پێم وتی باوکم زابت بوو مەعاشی باشی هەبوو جلو بەرگوانە هەر کۆڵم نەیە هەشت دیناری بۆ ئەناردم پێنجی مەیان بەکرێ ژوورێک بە سێ دینار ئەژیام یاریساش بیرمە هەموو نیوەڕۆیەک کاسەیەک ماست و سەمووریەک مە خوارد نیوەڕوار چووکە بودجەکەم بەشی ناکرد تەنها جوم ئەو جوعان نەبێ ئەوی فۆگەمە خوارد برنج شریانە کرد بەسەرە نانێک و شانۆیەکم بەرێ میلەتیەشی بەختیار دەن ئیتر باش بوو ساڵی دووهەم ئیتر ئابلۆکە نەما قسمی چوومە قسمی داخلی ئیتر باش بوو هەموو دەروازەکان کرایەوە بۆ بەڵێ.
باوکت کسی کی سربازی بود که خود باست کرد. حزیده کرد تو لسلکی سربازی و لکولیجی سربازی بخوینید. بله. اگر استا لکولیجی سربازی بخوین بایم کامران روف چی داده چون؟ خوب نبین موا یعنی قد بیرم لو نکر دوتاوا که من لدروی هنر خوام ببینم وقتیش خوب نبینی و وکو سربازیک یا وکو دکتوریک یا وکو مهندسیک بس وكو هنر من خون بيني وا دبلو ناتو والله بيو برسيارو بمو يعني خون هروا بيني وا لقل او ازار زوري كتشتم لبواري هنرا اساس باشي مان مين بلام هاني كورا كارم نايم بس لبواري هنرا وا لبرتي ازاري زورا او ازاري تو تشتو تناتو يمنالا كانت بم ازار بسنو اي بيت باشا مادام باوکیش حزی دکر تو بیت کالجی سربازی توش استاو کو باوکیک حزکی من علا کانت بس نشونی که آوانیش رنگ حزی کی که آنها بیه من ریگر نیم هانی نیم حالی بجارت آزاده بام هانی نیم ترجیع نکردم علیم کیفی خودت لیز کاری که منوری باش داریان نکردو کره کم بیکار ل فلیمی اوی اطروحی تخرج ل ل هلندا اخراجم کرد معلم شتێکت بیر بێنمەوە کاتی خۆی باوکت مریشکێکی داوەتە تۆ و چەقۆیەکی داوەتە دەستت توێتی سەری بڕە تۆش نەتوێراوە تردوای بە زۆر دەستی بەدەست کەوتۆ چەقۆکە بە ملی مریشکەکە کەوتۆ خوێنی لێهاتووە ئەمە چۆن بوو ژیانی ئەسکرتاریەت ژیانێکی قورسە جانیا که بر لاتون دو تیجی، جانیا که لیبردنیمیه، جانیا که هستیتیانیه. ایویست رام بیانیت، لسل آوی تندبم، لسل آوی وای زنی اما بیوریه. جزون بوق بیرم بیت، و تی دیکه مثلاً چاقوی پیو تی امروش کسر برا. منیش براستی نمتوانی یعنی هرچند چقو کم اینا بملیا نزیک ما کردوانی و دور ما خستوانی لگل همو هاواری که دست مزیات نزیک و همو هاواری که دست مزیات نزیک کردوانی تاکو سیرم کرد بیش که توزی خیونی لیهات دستم کرد با گریان و چقو کم فریا تن با تو ربونی که و هاتو لملی منش که کیا لبرد شاوی تو بله اوم لبینا چطور او هموشتی باوکت با تر ریگر با تو یعن بربستی با دروس کردوی لکات اگده استاده توی قصه سر باوگو که چی دلی؟ که عمری خواهی کرد روحی شاد بی اجا کو ویرام دو قصه لگم بکم تم باوقت خواهم مره. اشتا قسم زور پیه. منیش دمیست او بلم. یعنی باوق هرچند خراب بی بر ولا کشی بلام هر باوقم. نه من نیب ما بواری خرابی و خراب نبود. یعنی رگری جوری که لخراب بون. نه بیکر نوی بام جور بود. لو آستا بود. تیروانی نی کمال گاش زال بود بسیاری. بله بدون نهایی و حتی کو جاری کن باسی هنر مکه و تو رولا ام هنری تو پاریز نان دایاته او من باسی او بکوا جیانم بوده بین کات یعنی ایزانی کوا هنر درجای کنیه بو ارتزاق بو مالو مال پیکه نان استاش که دلم تنگ بیت مثلا قبرگی
دایک نیتوانی بازادی قصی لگلا کم ببیترس چونکه لبرت جای جیان او بواری نیامی که وام قصی لگلا دو او ترسی باو که هیچ رنجی داوت ولا سرکاره و نیری کانت بله دلیلی او هستیار تری کردم زیاتر اوی من شکرانه اکم كوا أم حالة تندوتيجية نبو بعقديك لنعمة بلكو دجي أو حالة بوموا نصباسي هنا لكم كبواري أو يبي بخشيم أو روشن بيري كلا هنا راهية أو بواري بي بخشيم كدجي أو تندوتيجية بملجيانما لجيانما لما وكان منيانما لجيانما دل یک کم آزار نیاوه. اگه هستم کردی بیاد آزار ماوا، او شو خوب می نکه تو بو بیانش تیکم کردی و کار دلی بیان. مال. حالتی که هیا دایکم. میستم پرسیال او بکم. تا چند جی باور شد تو. رولی که گوری بینی، اویش برگرتنی، بالانسی او ماوا. چون براغرتني شيرازي مالكه هو خزاني شي قربالغ بون سيكرو دوك تسو دايكو باوك تيرواني ني باوك برامبر همو كساني ناو خزان وابو يان برامبر تو بو شوي برامبر همو باوك باوكا ابد صلاتي هبل همشتكا و تنها سي اوبيت كس سینیا رولی دایک چی بود لام بینه جبه جکر نی آوامر و اویهانی منیا که هستم پاکات و او هستم زیاتر ناسکات و او چی رو کنه بو کپیش نستنم بوی جرم و چی رو کی مرو بزنکا چی رو کی فاطمه و گرگکا دیان چی رو بشو یتر که چیروکش طاوب و که خوب لیه که خوب مبینی با چیروک کانو با کارکتری چیروک کانو بله یعنی پروسی هاتی نیوینا بومیش کم پروسی کی بر دوام بو لب آگا بونمو لخوتن با جان کاتو بخیان مشتری آموزی و رفتاری چونی بومیشی جبیل جمعی کیاسی و تفردان و پروفیل ایچی که دویا من باید چیو چی باید بوی خدای خوبانه خوبانو اگر پلتان لید آگره خواب باشو که هلی جانا اچو مصلحت یان بود ریح چی دو دینیا تو از من حکم نیست چو ماوسا بابین سر یکم کار که بجداری تیا کر وکو اکتر لسالی 1970 شانوی پشیمانی بو لدرهنانی فاضل احمد چون رولت بینی وکو یکم جار لسر تختی شانو رولکت باسی چی دکر اگر بمان گرین تو باو ساتانو بله دوی 11 آزار بیان 11 آزار آزادی که گوره کرایه و بو نوچکه او ام تیپی کتابخانی متوسطه شورش بوین من بو مسرکی و جلال بو خوافیكا کاک فاضل بو قایر حاج علی بو قایر جلال بو شانو گریک من آماده کرد تو نمایش مان کرد باسی بازرگانی کردو کرک دیسکوی و خیالی لاگورانی اجنبی و دور لکوملگا و چون امن بازرگان دزیه که الملت بیروکی همو تان بو؟ تا
تقريبا بلام زياتر فازل آماده كرو فازل أحمد بله دقيقة آماده كرو رولا كي تو تشي بو رولا كي من ناوي دلشاد بو كوري أو دولة من بو كوا آقاي للدنيا نبو بردوان باري لباوكي السنة ودواي هلقر باي پشیمان بیتوانی و شتی که آوا بوجوده. پیتوانی جانی آسای خود که لگل باخت. لیادی نوروز پیشکش مان کرد. یعنی بیستوی کی سی 1970. بله. ببین باز لپیان سالی پیمانگا بکیم. بله من بر لوی پیان سالی پیمانگا باز بکم. بو بشی شانو تل نبجد. بو بشی سینما. او هل بجد نی سینما بو او چیروکا گرای و که پیشتر آمارجمان پیا کرد که تو متعلق بودی به سینما پیام وای مسئله که هر من حبو ایلا للحبیب الاولی راست عشق خوش ویستید تنها بو عشقی یکم تا راست عشقی یکمی منی سینما بو پیشم وای شانو بوار نایا او ینا یخی بوی کلمی شکتایا بله بی که بوینه که بین راولا سر شانه سر تختی شانه با تایبتی بم تکنیک لاوازی چه پیش راپرین و چه دوای راپرین که لشانه کمانا هیا هر نیه یعنی هیچ تک نیه لبر او هستم کرد که بواری سینما سنوری نیه بله بس ما وصلت تو لبشی سینماش بودی که تی تا امپیان سالی پیمانگا تاو کرد بچداری تندین شانو گرید کرد لکاتک در رنگا رگریش ها بوده لوی که اوی لبشی سینما نه بل شانو بچداری بکه و پیت شان شما بله وای خوی یاساک با وجوده یاسای کلیه و معهد کان که تو چیت لبشی سینما با نیت لش شانو تو او حقی تلبیه کی بشه شانویه بله لپیداگری خوبه از عاش کردنی ما مستاکانو یا خیبونمو همانش تلبکانی که دوانه کرد مجلسی کلیه استثنایی که با من درک کردم با من هیا لبشی شانوشا کاری نواندن کم و درهنان کم بله بین سری کم کاری درهنانت و کشانو کل سری جابر سالی 1974 بله دقي نسر سعد الله ونزمو أم دقي باسي لتي دكر بو بالذات كلا سري جابر تالبجاد دقي كتير تالبجاد رؤياي إخراجي تولم شانويا تشي بو بيرو كيكي زور جواري هي أو دقا لوا أتوانم بيخا ما بيني دو قوسوا بلا أوي دايك من بيني بيالين ماما أوي دايك مان بيني بي ألي ماما آخر مقصي سعد الله ونوس أمنية مقصي سعد الله ونوس ليرا ألي إما ملتيكي سركزين إما ملتيكين بيرناكي نواني لهيجتك مالا تنها سركزي خو مان نبيت مانوي خو مان نبيت باريوك نان مان بري خواني بري تمام او يديك من بيني بيلين ماما هاتش كسبت هاتش كسبت إتر توبي من بم إيران بيت تركيا بيت أمريكيك بيت كي ديك ماني هنا بيلين ماما بلا هلو ستيك دكين درجة ببرنامه كمان دي
سبابین قسە لەسەر بیرەوەری شارێک بکەین وەک یەکەم کاری دەرهێنانت لە بواری فیلمە کاو کات ساڵی 1970 وابزانم بە ئامێر و کەلوپەلی ڤیدیۆیی ئەو کات کراوە بەڵام وەکو کاری دەرهێنانی سینەمایی یەکەم کاری تۆ بووە بیرەوەری شارێک باسی لە چی دەکرد؟ بە سینەمایی کرا بەڵێ بە کامیرەیەکی بۆلەکس کرا 16 میلیم باسی باوکی کوچەکەیەکات ئەچن بۆ باخچەیەک ئەو باخچێ چەندین یاری تایە مناڵەکە یاریەک دایکی ئەمری خوای کردووە لەسەر کە ئەم مناڵە لە دایکە بێت باوکەکە نیشانە ئەگرێتەوە بابە نۆئێلێکی بۆ دەرەچێت ئیتر بابنۆئێلەکە بە باوەشی مناڵەکەوەیە لەسەر جوئاوێک ئەوەستێک کە لە باخەکەیە بابنۆئێلەکە کێتە ناو ئاوەکەوە بەعقڵی ئەوسای من بابنۆئێل ڕەمز و هێمای خێرە ڕاست بەخشیدە وەکە ئەم بەخشینە لە ڕێی چیەوەیەت لە ڕێی چەکەوەیەت کە نیشانەی لێگرێتەوە بە تفەنگەکە و ئەم بابنۆئێلەش ئەکرێتە ناو ئاوە کە ئەو ئاوە ئەچێتە ناو شارەوە هەموو بیلەت لێ یاخواتەوە بەڵام ڕوئیەی سینەمایی ئەو یەنە سینەماییە ئەوم پێنابەخشێ ئەو بیرکردنەوەیە ئەو کە ئەوسا بیرمەکردەوە چونکە بابنۆئێل تەنها بابنۆئێلە لە وێنە و ئەو تفەنگەش تەنها کلاشنکۆف نییە ئەوە ئەوە هیساچمە و نیشانی پێکیتەوە بۆعدی بیرکردنەوەی من سەلیم نەبوو بەو عقڵە مناڵیە بەڵام وەک تەکنیک دەرەجەی باشم هێنا لە ئەکادمیە لە ئەتروحی ئەکادمیە کورتە فیلمێکی دیکۆمەنتاریت کرد عەدەسە دا لە عەدەسە دا لە ساڵی 82 تۆ بۆ یەکەم جار باسی گەندەڵیت کرد وەک هونەرمەندێک ڕەنگە پێشووتر باسی ئەم بابەتە نەکرابێ لیژنەی سەرپەرشتی کاتێک تەقیمی ئیشەکەی تۆیان کردووە ببووم بە دوو بەش بەشێکیان نمرەی سفریان داویتە بەشێکیان سەد ئەوانەی سفریان داویتە دژی ئەوە بوون کە تۆ لەسەر گەندەڵیت نووسیوە ئەی ئەوانی تر بۆ سەدیان داوێ باسی ئەم بابەتەمان بۆ بکە ئەوانی کە ئەدەسە دە فیلمێکم سیناریۆکەم نووسی بوو بە ناوی قۆڵای میلۆدیای قۆڵایی شتێکی وا بوو باسی قەرەجێکە کات کە عشقەکەی لە پێناوی حەقیقەتە ئەکوژرێت و قەوم داوای لێکن کە سەمایان بۆ بکات ئەویش یاخی ئەبێت عشقەکەی ئەوە بوو کە مۆسیقای بۆ ئەژەن بە خەیاڵ عشقەکەی یەتە خەیمەکە و بە ئەیهێنێت ئەچێت دەرەوە تەنها عشقەکەیە بینێت سەما بۆ ئەوە کات ئەمە کورتە فیلمەکە بوو لە کۆتاییە کە هەست کەس بەوە ئەکات کە حەقیقەت تیرۆرکراوە سەمای خەنجەری پیاڵان ڕەقسەت خەناجر بە خەنجەرەکە کە بیر لەوە کاتەوە کە عشقەکەی کوژراوە لە پێناوی حەقیقەتەکە ئەویش بە چەقۆ بەرەبێتە خۆی ئەمە کورتە فیلمەکە بوو ئەمە پێویستی بە کامیرەیەکی ئەرفلەکس هەیە کە ئۆتۆماتیک گرتەکانی چەند بوێت چەند سانیە بێت دقیقەیە دقیقە و نیوێ بێت چل سانیە ئەمە بەڵام من کامری بۆڵەک سانیامێ کە تەنها 25 سانیە بە هەمدڵ ئیشەکات دوای 25 سانیە ئەوەستەیە هەرچەند داوام کرد نەیان نامێ چونکە ئەو کامێرەیە یەک کامێرە بوو دایان نابوو بۆ ئەو چەند تەلەبێکی تایبەتمەندی خۆیان هەبوو کەەوە ئەیان ویست بە یەکەم دەرچن چونکە چەند زەمالەیەک ئامادەکرا بوو بۆ خوێندن بۆ خوێندن یەکیان لە پاریس بوو ئەوەی ئەوانە بۆ باسیەکان بوو بڵێ
بالضبط او عم بقول لبر او كاميرا نيامه بلى ما مستواني صتيان دابتو شيبون اولي صدي ما مستكان بالكوا سلب حزب الشيوعي بون شو زور بي هنا المنده كان شيوعي بون زور بي يعني بيرمنا هنا المندك توزي باش بوبيت باسي بوبيت اما حقيقه هيك بوم يجوب باسي هيك اولي قصتي انا او انا بون او ماما سانا بون لقل او دكتوراني كل مصر وهنا بو يعني تقريبا ست دكتور بان هبو بلا واني صوتي ام بيوتين واني اخراج ودنيا ام بيوتين او انا صيا نانا ما مستكاني ك او انا سبت صلاه بون بيان بيان ناخوجو كم من باسي قندليب كم تن انا بوتيان ام قندليب بم جوال النيه كواب كاميرا ام باسي كا اي بوتيان اي ما علاقه من تي اخوي ما وكو سياسيك محاسبه هناك اللي ما كون المندي حسابي كاين كوا او بتوان الروج تيك بقوريت كواتا له نركي شهر زايا بلا جواني بكابا ناشين وناشين شكابا جوان اما اللي بواري خرين نايا بلا هشتا ام او ما نويت لنا ميكا زور بطن دي ورانا كاني عراتا كما او اما جنبا سوبا ما نوا كبر دوام اما داي جنبي دوش منانا اجل بيانا تستري اجيب كان استاش لانت اشتوبا داو كاريك هيد يا مان كورم خواس ياري فرمانتم بابا سن كدني شو نتلون بو دلو ويتسكا بو خلاو كدني فن نكم لزان بو تن ها هاتم بو وي بشتار بن لا هنجي متسمانا بخشيني كالولاد بس كده يتي جنابتان بو سرو كاتي ولاد رزا من ديتان لباوكتان ورقلتوا بولونيا وصالحي اتجاوه بسوار مليو بارانوا تواني رزامن تيم بيسوكا فرچنا بدلي سنيا بهم يوادارم رزامن تيم بي بخشي كورم تو رزامن كي موغرخي سباس كورم كات هي تو يتون بسريا بيت استاش هاملت اي برازو كورم زيبتر لخزماتي ودورتر لوچا ام هورت على چه داي بوشي ميدو نقمي كدوي بالکولا جهت ایشکی خواهر تایی پرشنگاره هاملت اولان کی شوزن گفره بود بچای کی بردوستان و سیری سرک مابدا دو بلی تا عبد بچای کی کسوش کس خوادو لنی و خول و خشک هوا دوی باگ تا بگره ناز زکم نا همو زنده ولی گروژه گیت که بمریم تو چا کزانی که امشتی کی زور آسایی هاملت ما وصلوا كاتيكا لا بيمانغا بو الى اكاديمياش بو رولي زورد بيني لا تكستكاني ويليام شكسبير بلا بلام اوي بلايتو غرينغ بو هاملت بو كدواجار هاتوي كاري درهناني شد بو كردو بو شي هاملت هاملت كاركتريكي زندوا زندوا لهموسه دكانا با بین سر اوی بزنی شکسپیر چی لهم لطویت؟ ایو بی که با نموزجی که اخلاقی لزمنی که درماوه جان هاملت توشی شکستی هاتوه لپیناو لنیوان مدرکات عقلی او اثر روشن بیلی هستی کتیایتی واللنيوان او واقع مزيفه لقل او واقع الدار ما وقندلي كبروا الرؤيه بيتوا بلى اما في شيء هاملته وامام الملاني هاملته كوايوت تحداك البلا او هي زوت وانايني كتحداي او قندل ستان بكات بلى باسي مالورانيت كرت شتیکم ببیده حتی تو لسه قناق باسد لشانوی کردو لشانوی لمنودرامای کرد کردو ویرانا بسی قناق بسی قناقی دیاواز کرد لویرانا کردو ویرانا بنسبت تو بو آوا درجه چیشا بابلین لسالی نوت و سه دواتر سالی 2005 دواتر سالی 2012 ما بستت لویرانه چی بو او پیامی که دویست نگیشت یا دویست
زیاتر درێژە بەوێرانە بدەیت بۆی وێنایەک پەیامێکی جیاوازتر ببەخشێت لە هەر قۆناغ و سەردەمێکدا. شانۆگەری وێرانە پرۆسەیەکە پرۆسەیەکە بەردەوامی هەیە. بەڵ. وەکو مەبدەیەک لەوە کورستر نییە کەەوە تۆ هەوڵ بیتکەوە شانۆگەریەک دووبارە بکەیتەوە بە ڕۆئیایەکیکە بە بۆچوونێکیکە بە سینۆگرافیایەکیکە. زۆر کورسەی لەوەی تۆ دەقێکی تازە هەڵبژێت. بارحاڵ بۆچی وێرانە؟ وێرانە هەستەکەم پرۆسەیەکە بەردەوامی هەیە. لە ساڵی نەوەتەکانە کە پێش کەشم کرد سینۆگرافیا و خطابی من ئەوە بوو کە سینۆگرافیا بریتی بوو لە سەعاتێکی تێکشکاو ستیج قورسی سەعاتەکە بوو ئەلاگەی جلەکان دەقی قژمێر و سانی ژمێرەکە بوو پەنجەرەکان قورسی سانی ژمێرەکان بوون ژمارەکان بەڵێ ئەم بەندۆڵی سەعاتەکەن کەێت و ئەڕوات پێنج-شەش بەندۆڵ بە سەقفی شانۆکە وەکو فەزای شانۆکە هەڵواسی بوو هەر بەندۆڵە و ڕنگێکی هەبوو مەبەستت چی بوو؟ هەر بەندۆڵە و لە ئاوازەکە خوێنێت مەبەستت چی بۆ ڕنگانە چی بێت هەر بەندۆڵە و ڕنگێکی هەیە و هەر بەندۆڵە و لە ئاوازەکە خوێنێت حیزبەکانە حیزب کوردستانەکانمان ئەو کات بیرت لە کردو نۆ سێ؟ بەڵێ ئیتر کە کە ئەم تەقی مووازم سێ جار ئەم زەنگانە لێ ئەەن بە یەکە ئەچن دەدی خۆشیان هەیە هەندێکیان بەڵام کە لە یەک ئەیات فەوزایەک دروستەکات ئەو فەوزایەیە کە سەری لە مرۆڤە شێوانووە کەەوە تازە لە زیندانی بەعس هاتۆتەوە ساڵی نەوە و چوارە سایەتەکە لە بەکە جۆفرێت ئەڵێ ناتوان بڕۆمە ناوشارڵە بۆ ئەڵێ وڵا شەڕا ئەڵێ کێو کێ شەڕکات نەو چوارکەوە سەرەتای شەڕی براکوژ شەڕی براکوژ کوژی بوو کێکی ئەڵێ نازانم کێکی ئەکوژێ من هەژدە ساڵام و پێش گیرام چونکە لە ڕۆژی نەورۆز وانەیە کە بوو تۆ دەرباری نەورۆز گرتیانم محکمەی سەوە هەژدە ساڵی زیندانی کردم ئێستا بەر بووم خۆمان حکمی خۆبانەکەین باشی کێکی ئەکوژێ ئەوەی گولەیەکی وێڵی بەلەکەوێتوە ئەکوژێت ئەمە ئیمتیدادی هەبوو بۆ ساڵی 2000 سینۆگرافیا گۆڕا لە 2005 چی دوورت پەیامەت چی بوو وتم جەستەمان پارچە پارچە بووە و بوو بە بووین بە وێرانە سینۆگرافیەکە وێنەیەک بوو مرۆڤێک پارچە پارچە بووە چۆن ئەرزێکی بۆر شەقەبات لە وشکاییە جەستەی ئەو مرۆڤە شەقی بردبوو تەنگی تەونی جاڵجاڵۆکە لە ڕوخساریا بوو پۆستاڵ لەسەر جەستەی بوو ئەمە خیتابی منە ئەو فەوزایەی کە ساڵی نەوە و چوار دەستان پێکرد جەستەی ئێمەی شەقا شەقار کرد ئەی لە 2012 هەمان حاڵت هەمان حاڵە سینۆگرافیەکە گۆڕا بوو بە زیندان ڕاستە ئەژین باڵام لە زیندانین وێرانە درێژەی هەیە؟ درێژەی هەیە وەکو شانۆکارێک وەکو دەرهێنەرێک وەکو هونەرمەندێک کە ساڵانێکی زۆرە لە قۆناغ و سەردەمی جیاجیا ژیاویت ئەم بارودۆخی ئێستا ئەگەر بتوێت لە کارێکی هونەریە شرۆڤەی بکەیت دەتوێت چی بڵێ لە ئێستاە نا ئەم بارودۆخە ناکرێت ئەم بارودۆخە زۆر گەورەترە کەەوەی هونەر دەرەقەتی بێ ئەوەی ئەیبینین و جۆمان لێی ئەبێت و هەستی پێ ئەەکەین هیچ تێک نی بە بەرتەقای بۆستێتەوە ئەبەت پرسە کارەساتە مامۆستاباسی ئەو ساتانە بکەین کە چیتە تاراو گە و لوێ خوێندت و کاری شانۆییت کرد و چالاشەکان بەردەوام بوو دوجار باس لە ئەتڕۆحەکەت بکە کە لە بەشی مۆنتاج فیلمێکت کرد
پی من خوش روشنایی بخیت سر املاینش بله من یکی اگمون لوانی که امود همو اروپا بیتا بردرگای مالاوا نارم بر روشتی تو که میجوی که میجوی که پرم هبو لهنر تمنم چر فال بو دعوت نامه اکرام لایطالیا و جنابی مام جلال گل کاغ مسعود یارمتیان دام که ابچون باو بیستی بالا بسیاری یکیتی نشتیمانی امیان بر بود دیگالا لیوی سیاری پارتی دیموکراتی هاد امیان بر بود مصریف لی خواه افریقا سامی عبدالرحمن من بینی که وفدی کردی چه با ایطالیا باسی پیامی کردکین دیوی باسی چوساوی ملتی کردکین که بدری جایی میجو چوساواتو ولاتانی اوروپا بتایبتی ایطالیا که این دعوتی کرده بوم که با ملیونها لغم کانتن لخاک کمانایا لغم فالمارا راست چون با ایتالیا مجموع پیش کرکس کرد هشتا لسوریا بوم امری فصل کنم درچو روش کار بوم لوزادی روشن بیری عجایب مریاد برای کم چو معشقم مرگریه و تیکاک فصل کرد چون؟ لسر چی؟ یه چه تیو پارتی توی انن ارد؟ با استش که نگم بوم باشه همو هنرمندیک ارزیان پیه بخشی هنرمندان مش یک جگ ملوانی که و ارزا کشن لسر مو انجا گوتو مولاد مالاو بچاوی که پر فلمیس که و دلشکاوی لسنور و اورو مارو با کردستان او لحظانات چی دی ببینینم؟ باست نکرد با تایبادی هنرمند بایوستیه که روحیه لگلوات که راست او یا کشت برحال لأوروپا بریار ما سر لنو دست بیاب کمو با دو سال خوانی زمانی هولندی که الیزیه کم زور باش بو لبیرم چوه چون که زمانی هولندی هاته پیشوه و هولداني من لقل بلدية بردوام بم چونك تعين دايان نا مزرانم بم شهاداني إيلا أبيت بطيبتي هولندا نوع حالتي تيا أبي شهادي أواني حبيت دو صال لبيت لبواري سينما خوينم ل بشي مونتاج دزجاية كيوناري بشي مونتاج ليدو أتروحم كرت خوي سي أتروحي براسي كي كان بو الصنفة بروجك طايكي او يكش فيلمي كي دوكومنتري لا فيلمي كي درامي بو بزان كاتو استيعابي همو جمجا كاني وكو تلبيك وري كرتوا فيلم دوكومنتري كان كانالي سي هولندي بيشكاش كده بازام او داز جاش باريكي زوري بي وري بحر حال تي بيش هنا ريم دانا لو بهاو كاري هاندي برادر لو يا كم ايش مان 6000 يورو ناينيا كبير وري بير وري كان بو بس يا داز جاش هر دزگایک اگر یک یورو باته میونری خوی انیریت بزن آیت تو شاینی اوی که ایروی که ورگرتوه و آیلا که دوات کرد دو جاری که آیت تو شاینی اوی که بداته طبعا راپورتی خوی انوسی با دزگای با او دزگایو کی درکه که دعوا اکی تو جاری که با سال دوی او با شانوگری درگا هن همان طلب کرد دوا 25000 یورو نایم هنگامی که زور بود یعنی تو لشش هزار یورو ببه بیشتو پینج هزار یورو او پاری متمانه کم نیا یعنی تیپی که هنری که یارمتی ایمه یعنی یا تیپی درنگی هم پیاود او سالا فلسیان نیا پروژه که یعنی بدل نبود بله ما وسته چی رو چی یچی گلات رو حکانت بابتی چی کلتوری روشلاتی حلب جاردوا کاته کچه پیوندی خوشی سیلگل کورکه به دواتر باوچی کورکه پیانه زانی او کچه کا اکوجه ما بست چی بولا گواست نوی چی روشی کوملگا کت بو کوملگا چی روش اوای بله او شانوگی درگاه بله ک یوسف الصالح نسیتی و سودی لا الف لیلا و لیلا ورگرتوا
بس لو أكاد كوا تو النابي متمانة بي بمرك بردام تو متمانة أبي لك رجع نابي بردام تو جيان زندوكي تو نك مرك زندوكي تو بنا بي تبر مرك مالا أما فلسفة إيشكايا وأو صالج لهولندا بيامي روشن بيري وزارة كولتوري هولندي بيوانديا كانبو لنيوان كومال جاي هولنديو كومري أو كومال جاي كهجرتي أنكر دوا بو هولندا دواجار بس لالوانیای چی خوف کن که تو کاتی خوی وک اکتر رول تیا بینیوا ام جاریان دید وکو درهنان کاری تیا داده که بلام سودد لدوشانوی چی خوف ورگرتوا باخی جلاسو لالوانیا ام آماده کردنو تیک حل چیش کردنی بستان الکرز باخی جلاسو لالوانیا لسر چه بنمایگ بو چون بابلین ام بیروکیت بمیشک دهد بله پیش اکی امیش سه بلم که واهند برادر گلیان هبو لو تیال کیشو لو آیو تکرنی او دو دقیق چه خف بحساب یعنی چی خوف ناکرید دستکاری بکیتو ناکرید با جورم میش لو الله ما پیالا من تلبنیم که وا هج برادر یک بیاید تیبگات لواکا من آیالاتی خوف گشتم یعنی من لبواری که تجربیم بر دوام امی تجربی بکنم آو تجربهش لحال قلانی رج جانی رجانی منو کمال گاکم وای تا چرادیک من پیوستم با کمال گاکم وای لبخی جلسه بیروکی فروشتنی باخته کم حال بزرگ او پروسه باخته چه خوف لی باخ مقصی ل موسکو ل روسیه ل روسیه قیصریه که و فروش لوا فروشیم و ل خلوانیا بیروکی آم حال بزرگ آزاری متمنه باخشیم بکسیک ک صالانی دور دریر جابو صدفه خلفانی که متمنی بخشی بود با پروفسور و هموج بیستو پیان سال در جانی خوی ترخان کرده بود ام ایشی اکردو پارکی انار با پروفسور با پاریس بای پی بخیره که هاتو تماشا اگر نشهاده هیا نه هیچ تکی هیا تنانت او کتبانی که دری کرده و کچپی کرده و لملالولا دزیویتی و کچه کی جوان کلی لباخل یا هنواتوانی و کنایتی ازاری خلفانی اوه بیستو پیان تمشى أكيد للرابرين تاعو يسبي شبيان صالكا يعني أو صدفة أو أزاري كاكا زياد أو أزاري متمانا بخشيني كبدا صلاتك بانا خونا كان ما قال خونا كان يعني ما ندي بلكو هاولين خونا كان ما زود كان تو همو تماني تواني يا يتيم بهدر بهدر من الرد ماست دواجار وک لنزیک و آگدارم استوتاش تیک با شنگال بکیت. بلام یادی شنگال بسرت شو بر همکت پیشکش نکره. بله سیناریویی که کباستی شربان کت شربانی کرد. ك
که اگر رت و باشند گل دوای اوی که داعش داعیری کرد، با اوی جنی کی دو جان رزگار کرد. ابو جیم پیاد نکرد که بتوانم او فلی مبکم. لذا ها تو دیکت؟ یه دارم. اگر شتی کد می‌بینی کوتای برنامه کمانم. براسی شتکان زورن. برام هیچی نگات استی اوی بیکد نوامان لجیانی امرمان. اوی ام کمالگای کردیا تی آجی، ام ملت تی آجی. که بد رجایی میجو. او خونه هبو کوا کرد یک سرک من بیه کرد یک سرک وزیران بیه کرد یک وزیر بیاد کچی بولای برپرسید با کردی ولعم باتوا بلام ابد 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 لو خونه لخونیش مرتیوه من نبینی وا نشهیده کن من نه اوانی وفاتی انکر پیش اوی دولتی کردی و پیش اوی دسلاتی کردی ببینن وأن أواني اللي أين دشها لدايك أبينا لدايك أبن لو ناقن قد صلاتك قلو لسر بيدني ملة تكيبكات ده صلاتك ك كخوي اللي يبكويتو بيريجن يقدر مالينيا كمنالك بهیوای اوی که باقی ل جشن سعادتی با بکرد خون به پاریج نانی گرم و میاد قط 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 بتا خوا هیوای سرکوتنو بر دوامی با ما ماست کامران رود خوازین ل کار هنری کنی هوادارین ل دهاتو دا کاری جوانت رو کاری دهاتوی ببینی من دوست داشتم پس تنکم هیواستر کوتنتان با خواهد. زور سپاس. خوشحالم گشتی کوتاهی برنامه ام جاره. هرچند برنامه لگال ماموسا کامران رئوف رنگا میجوی کارکانی و کاری درهنان و اکتر واری سینما به برنامه کدوم برنامه تعاون نبی. بله کاتی برنامه کمان تعاوو باید تا لگال میوانیشتر لگال عزیزیشتر بیای برای زدگینوا. ایوشش شد. زور سپاس ماموسا.